رانيا من دوای ئەوەی کە راپۆرتەکەم بینی دەستبەجێ گەشت مەلاتان بۆی هەوڵ بدەین بە دواداچوون بۆ کێشەکەی بکەین. عزیزان سڵاوتان لە بتوان کاتتان باش. کەمێک بە لە ئێستا راپۆرتێکمان بڵاو کردووە، ڤیدیۆکمان بڵاو کردووە لەسەر ئەم خانمەکە بێلانێ، بێحاڵە، بێماڵە لە یەکێک لە باخەکان ئەماوەی چەند شەوێک ماوەتەوانی. دیارە خۆشبەختانە لە دوای بڵاوبوونەوەی راپۆرتەکە و بڵاوبوونەوەی ڤیدیۆکە کاگوێسون هاتۆتە سەرخەت وەکو کاروباری کۆمەڵایەتی، هاتۆتە هەم هات بۆ باخەکە و هەمیش هاتووە ئێستا ئەم خانووی هێناوە بۆ نەخۆشخانەی شار بۆ یکە پشکنینی بۆ بکەن و دەست بەجێ یاخود بەزووترین کات شوێنی مانەوەی بۆ دەستنیشان بکەن. کاگوێسون سڵاو لە بتوان کاتت باش. جەنابەت هاتیتە ئەو باخە و ئەم خانمەتان هێنا بۆ نەخۆشخانەی شار، ئێوە وەکو کاروباری کۆمەڵایەتی چی بۆ ئەم خانمە دەکەن کە شوێنی مانەوەی بۆ دابین بکەن؟ بەناوی خودای بەخشنده میهرەبان، سوپاس بۆ دڵسۆزی ئێوە. دوای ئەوەی راپۆرتێکتان بڵاو کردەوە کە خاتونێک لە باخچەیەک لە گەڕەکی بەکرەجۆ چەند شەوێکە ئەمێنێتەوە، من دوای ئەوەی کە راپۆرتەکەم بینی دەستبەجێ گەشت مەلاتان بۆی هەوڵ بدەین بە دواداچوون بۆ کێشەکەی بکەین. ئەوە بوو یەکسەر داوامان لێکرد کە لەگەڵمان بێ بۆ نەخۆشخانەی شار. سوپاس بۆ کاک چۆمان خەفەر ئیداری ئێرە بۆ ئەوەی ئێمە سەرجەم ئەو پشکنینانی کە پێویستە، پشکنینی ڤایرۆسەکان و پشکنینی کۆمەڵێک نەخۆشی ترکە هەیە، ئەوانی بۆ کەین و دوای کاتژمێرێکی ترکە نەتیجەکە دەرئەچێ، ئێمە ئینشاڵا ئیبێنە شوێنی خۆی و لەوێ بەڕێکوپێکێمێنێتەوە و کەیسەکەش وەکو کەیسێک تەماشاکەین و توێژەرە کۆمەڵایەتی و دەروونیەکانمان بە دواداچوونی بۆ کەن بزانین هۆکارچییە کە ئەم خاتونە لەسەر شەقامیان لەو باخچەیە ئەمێنێتەوە چەند شەوێک بە وردی. ئێمە بە دواداچوون بۆ ئەوەکەین و ئینشاءەڵا کێشەکەی بۆ چارەسەرەکەین. ئێمە سپاس جەناب دەکەین کە هەم دەتبەجێ گەشتە ئەو باخچەیە بۆی کە ئەم خانمە یاخود ئەم خاتونەکە بە تەنهایی شەوان لێ ئەمێنێتەوانێ شوێنی چی بۆ دابین بکەین. ئێمە ژووکو ڕاگەیاندن هەمووکو ئەرکی خۆمان ئەوەیە کە ئەو دەنگانە ئەو ڕەنگانە بگەین بۆی کە خزمەت بکەن و ڕاستیە دوور بن لە هەروو داعشی نەخوازرا و ئێمە دەستخۆشیە جەنابی شتەکەین بە ڕاستی. سوپاس بۆ جەنابتان. جەنابت کەسێکی دڵسۆزی و خەمخۆری شارەکەی لەگەڵ بەڕێزانی تر لە ڕاگەیاندنەکان. ئێمە سوپاستان ئەکەین بەردەوام چاوی ئێمن ئێوە بۆی ئەو شتانەمان پیشانێن. ئێمەش ئەوەی کە لەسەر ئێمە وەکو کاروباری کۆمەڵایەتی دەست بەجێ هەوڵ بدەین نێڵین ئەم دیاردانە، چکە خاتونێکی ئاوا چەند شەوێک لەوێ ئەمێنێتم ڕۆ خۆشتە زانی دیاردەی ئەو سەگە بەڕەلایانی سەرجادە چەند مشکیل لێیە، بۆیە ئەبێ بە زووی وەکو حاڵەتێکی ئیمرجنسی وەکو حاڵەتێکی تاری تەماشای بکەین و هەوڵ بدەین بزانین بەداخەوە ژیان بۆ وای لە خاتونی کردووە کە لەسەر شەقام بێنێتەوە کە بە بێکەس چەند شەوێک لەسەر شەقام لە باخەکان ڕۆژ بکاتەوە. ئەو ئەرکیە مێ وەکو کەسوکاری خۆی لە پشتی بین بۆ ئەوەی کێشەکەی بۆ چارەسەر بکەین و دووبارە مسوپاسی سەرجەم ڕاگەیاندنەکانەکەم کە بەردەوام چاو و گوێ و دیدەی ئێمەن ئێوە بۆی زۆر سوپاستان ئەکەین. دوای دەچوونی بڵین فەحسەکان یاخود نەتیجەی پشکنینەکان بڕیاری چی دیتەن لەبارەی ئەم خاتونەوە؟ هەر خۆم لەگەڵ بەڕێبەری گشتی قسەم کردووە، لەگەڵ بەرپرسی ماڵی بەساڵا چۆن قسەم کردو، هەر ئێستایشی بم بۆ سیتەک بۆی لەو ماڵە بمێنێتەوە و هەر سبەی نێش توێژەرە کۆمەڵایەتی و دەروونیەکانمان بە دواداچوونی بۆ کەن بزانین هۆکار یاخود پاڵنەری مانەوەی ئەم ئافرەتە لەسەر شەقام چییە. دووبارە سوپاس بۆی کە ئەمڕۆ لەگەڵ ماڵی سوپاس بۆی کە هاوکاری ئەم خاتونەشت کردو لەو باردۆخ ڕزگار کرد. کاکە علی گیان سوپاس بۆ دڵسۆزی تۆ. زۆر سوپاس بۆیەوە.